سلامتان لێ بێ هاوڕێیان بەخێر بێن بۆ کۆرسی فێربوونی زمانی ئینگلیزی لە وانەی5م پێتان گەیشتینەوە لە بەشی گفتوگۆکان کە وانەی5مە و ڕۆژی 5مە لە لێڤڵ 1 گفتوگۆ یەکتریمان بۆ ئامادەکردوون دەچینە سەر گفتوگۆکان ڕستە یەکەم دەڵێ چ هاو مەنی لانگویج دو یو سپیک واتە بە چەند زمان قسە دەکەیت پێشتر باسمان کرد هاو مەنی بۆ شتێک بەکاردێت کە بتوانی بەدەست بیژمێری هاو مەنی لانگویجیس و هاو مەچیش بۆ شتێک بەکاردێت هاو مەچ ماچ ئەو هاو مەچ دەستخەتیش مڕەک ناشرینە ئێ هاو مەچ بۆ نەژمێردراوی شتێک وەکو برنج و نیسک و نۆک و شتی تریش کە ناتوانی بێتەست بیژمێری بەکاردێ بەڵام هاو مەنی بۆ شتێک بەکاردێ کە بتوانی بیژمێری دەڵێ هاو مەنی لانگویج دو یو سپیک بە چەند زمان قسە دەکەی ئەمە بە تێبینی لای خۆت بنووسی مهمە چکە بەکاردێت و دەتانی بەکاری بینی یعنی لە ڕستەی تر بەکاردێ ئیشمان پێدەبی ئای سپیک تو لانگویجس من بە دوو زمان قسە دەکەم ئەمەش بە تێبین لای خۆتان بنووسن ئەم ئێسەی کۆتایی لانگویجس یعنی بۆ کۆ بەکاردێ ئەو ئێسی کۆیە باشە ئەمە ئێسی کۆیە کۆ ئێ دەڵێ چ ئای سپیک تو لانگویجس دەڵێ بە دوو زمان قسە دەکەم بەستی وەیە دوو لوغە نەکێ برێ ئا ئێ ئەوەی تر وود یو لایک ئە درینک حەز لە خواردنەوەیەک ئەکەیت یس شۆر بەڵێ بێگومان ئار یو ڕێدی تۆ ئامادەی یس ئای ئەم ڕێدی دەڵێ بەڵێ ئامادە لێتس گۆ واتە با بڕۆین ئۆکێ باشە دو یو لایک کۆفی حەز لە قاوە دەکەیت یس ئای دو بەڵێ عەز دەکەم بەڵێ عەز لە قاوە دەکەم ئەمە بۆ ئەمڕۆ تاوانێ هیچتر خواتان لەگەڵ